بەرزان بۆ وەرگرتنی زانیاری لەسەر بارودۆخی ناوشاری سلێمانی بڕیارنامەیەک پەیامنێری کە هێنێن وەرەگرین بڕیار بە شێوەیەکی گشتی بارودۆخی ئەمنی ناوشاری سلێمانی چیایە هێز بڵاوی پێکراوە بە تایبەتی باس لەوە ئەکرێکە لە دوو ڕۆژی ڕابردوو زیاتر لە 150 کەس لەلایەن هێزەکانی ئاسایشەوە دەستگیرکراوە هێزێکی زۆر لە کوچە کۆڵانەکانی ناوشاری سلێمانیە بڵاوی پێکراوە بەڵێ بەڵام کاتێ تۆ بینەرانی کێنێن باش خۆتان دەزانن لە دوای خۆ خۆپشاندانی کە لە سنووری پارێزگای سلێمانی ڕوویدا دیارە خۆپشاندانێکی هێمنانە دەستی پێکرد و لە پاش ئەوەش بەهۆی ئەو هێزە زۆرێکی هێنراوە تا ناو شاری سلێمانی بە تایبەتی لە کوچە و کۆڵان و بازاڕەکان بڵاوی پێکراوە ڕێگە بە هیچ تەجمعگردبوونەوەیەک نادێ یعنی لە دوای ڕۆژی هەژدەی مانگ کە خۆپشاندانەکە بەڕێوە چووە هیچ خۆپشاندانی تر ڕێگەی پێ نادێ یعنی سەدابان حەزەکەم بۆ دواز کەم من ئێمە ویست مام بچینە بەردەم سەرای سلێمانی ڕێگایان نەدا ویست مام بچینە بە ناو شەقامی سالم ڕێگایان نەدا ویست مام بچینە ناو شەقامی مەولەوی ڕێگایان نەدا بۆیە بە هیچ شێوەیەک ڕێگە نادەن بە هیچ پێکەرستە و پێداویستیەکی ڕۆژنامەوانی دەربهێنی لە هیچ شوێنێکا تەنانە داوای مۆڵەتی ڕەسمیش کرد حتا ئەگەر ببێ کەرەستە ڕۆژنامەوانەکانش بزانن تیمی بە تایبەت بۆ نمونە ئەگەر کەناڵی کێنێن بن ڕێگەت پێ نادەن و دەست بە سەشتەکاندا دەگرن ئێستا ئێمە لە زۆر دووری ئەو هێزانی کە بڵاویان پێکراوە لێرەی مەسەلەن ئێستا هاتوونێتە ناو بازاڕە لە بەشێکی زۆری دەروازەیان بازاڕەش هێزی لێ من حەزەکەم باسی ئەو بکەم کە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا نزیکەی زیاتر لە 150 هاوڵاتی لە سنووری پارێزگای سلێمانی گیراون ئەوانەی دەستگیرکراون مامۆستان کە سوکاری شەیدن پێشمەرگان هاوڵاتی ئاساین کاسبکارن زۆربەیان پەیوەندیان کردەوە بێمەوە هەرچەندە کە سوکاریشان زۆربەیان ناتوانن قسە بکەن چونکە ئەڵێن ئێمە گیراوەکانمان لەلای هێزە ئەمنیەکانە ڕەنگە ئازاریان بدەن بۆیە بەشێکی زۆری لە لەوانەیە کە دەستگیرکراونەتان لە ناو زیندانەکانی ئاسایشی گشتی ئاسایشی سلێمانیدا لەلایەن ئەوانەوە دەستگیرکراون و هەندێکیش لەوانەیە کە ئازادکراونەوە جگەل لە 150 کەسێک ئازادکراون هەندێک لەوانەیە ئازادکراون بە پڕکردنەوەی بەڵێننامەیەک با بڵێن ئازادیان کردوونات و بەڵێننامەیەکیان پێ پڕکردوونەتەوە حەزەکەم باز لەوەش کەم دوێنێ بەیانی کاتژمێر پێنجونی و ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کورسان لە سلێمانی نزیکەی 600 سەرباز هاتووەتە ناو بارەگاکەیەوە هەرچەندە زۆر قورسە بتوانی وێنەی بگری جۆری ئۆتۆمبیلەکانیان هەموویان هەمەر بوون بە ئۆتۆمبیلی بارهەڵگری هێنراونەتە سلێمانی ئەمە جگە لەوە لە چەند باخچەیەکی بەرامبەر ئەو ئەنجومەنی سەرکردایەتی هێز جێگیرکراوە لەوێ بە درێژایی شاڕێی سلێمانی ڕاپەڕین لەوێ هێزی لێیە بەمبەر و بەوبەر جادەکە هەر بەینی 50 مەترێک پێشمەرگەیەکی لێدانراوە یعنی دۆخێکی سەربازی زۆر بەسەر سلێمانی یاسە پێنراوە ئەچی تا هەر شوێنێک ڕەنگە هاوڵاتیەکە لەبەر دڵسۆزی تۆ و کەناڵەکە بڵێ تکایە لێرەمەوە سەر چونکە هەموویان بەشێکی زۆری مەجلی مەدەنیەوە نوا تا دەست بە سەر بە دەستگا ئەمنیەکانی ئاسایش و دژەتیرۆر و هەموو دەستگایانەی ترن کە بە تایبەتی لە سنووری پارێزگای سلێمانی لێرە ئەو دۆخە سەربازیان سەپاندووە دەروازەکانی ناو بازاڕی سلێمانی جادەی شەقامی مەولەوی خانەقا تا دەگاتە کانێزکان سەروتری ژەمانە هەموو لە دەروازەکانە هێزی ئەمنی زۆر تونگتۆڵی لێ ئەنی تا درەنگانێکی شەو لێرەن دواتر دەبرێنەوە ئەو شوێنانەی و بینانەی بە چۆڵی ئامادەکراوە لێوێ هێزەکان جێگیرکراون پاشان دێنەوە بەتایبەتی لەسەرە ئەم هێزانە جێگیرکراون لەو شوێنانەی کە لە حەڤەی شوبادا هێزەکان تیا جێگیرکراون گشتی دۆخێکی سەربازی تون لە سلێمانی بەناو کوچە و کۆڵان و بازاڕەکان و شوێنانەی کە خۆپشاندانی لێکراوە دێت هەرچەندە مامۆستانی ناڕازی بەیانامەیان دەرکردووە داوا دەکەنەوە هێزە سەربازیە بڵاوی پێ بکرێ و خۆپشاندانی هێمنانە دەست پێکەنەوە داواکارەکانت جێبەجێ بکرێ دەنگی ناڕەزایەم گاتە شەقام بەڵام هەر چالاکوانێک هەر کەسێک هەر مامۆسایەک بیندرابێ لە خۆپشاندەکان لە بڵنگووەکانە شی خوێنە بێتەوە ئێستا دەستگیرکراوە بەڵێننامەی پێ پڕکراوەتەوە هەندێک لە کەسوکاریان دەڵێن بۆ ماوەی دوو شەو سێ شەوە ئەم کەسانە دەستگیرکراون بەگشتی دۆخێکی سەربازی تون لە سلێمانی هەیە و خەڵکانە گیراون و بەڵام هەتا وەکوی ئێستاش بە تایبەتی ئەو گروپ بڵێ بەڵێ بەگوێرەوەی کە قسە و لەگەڵ وڵاتیانە کردەوە خودی وڵاتیان بارێکی دەرونی خراپ بەبوونی بێ موچەیی بێ کارەبایی بێ ئاوی بێنانی بێکاری زۆر شتی تر بارێکی دەرونی خراپی بەسەرهاتووە ئەوەی هاوڵاتیانە دووان و بێ لەو دەوروبەرە ئەم هێزە شەبینێ ئەو بارە پۆلیسی کە بەسەر سلێمانی یاسا پێنراوە چی ئەڵێن بەشێکی زۆریان کە منیان بینیم ڕۆشتن نیان توانی قسە بکەن من حەزەکەم پرسیاری ئەوت لێکەمەو دۆخی کە دروست بووە لە هەرێمی کورسان بە تایبەتی خۆپشاندانانەی کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا کران هەموویان بۆ داواکاری ڕەوای خەڵک بە مەدەنیانە داوایە کرد کە باری بژێوی ژیانی باش کردلانی کەم ئەو کێشو گرفتان لە هەرمی کورسانە هەند چارەسەر بکرێن یعنی وەڵامدانەیان بە گولا چ قسەیەک یەگەیان و قسەی ئەوە چیە بە تایبەتی لە بارودۆخی وەڵای ئەوە ڕاستی بێ بارودۆخەکە خراپە
اسایش و پلیس و هزمدان یگان بازاریان چول کردوه سمر خوب کاسب کار مالی را ایشی کنه آقم اوه راسی به لبانی و بای هزارم فروشتو امجا دوخه که براسی شلقه و خلق نوری بیت بازار با تایباتی افرت بازار شوله پیدایسی روشنامه که نمانده جیره منده چونه خوارو هزه کی زور لیو طالب ازم مزگو تیگر و سرای سلیمانیونی؟ بله بله هزه کی زوری لیه بریز واساون بوره سپاس ده با من حزه کم زانیاری که تر بود او هزانی کلیر جگیر کرون با تایباتی لوانی نابازار جگیر کرون بشه که سر با آسایشی کرکوک بونه وانی که لکرکوک یسا نتوانم سنو کرکوکو ارکه سربازی کانی خوان جبه جکن هندراونه تسلیمانی و تا لدوای روداوکانی 16 اکتوبر همو آسایشو پیش مرگانی لکرکوکو سنوری کرکوکو نیکیتی ناو نیتی ناو بازارکانی شهر سلیمانی زور بیان بزمانی دو حکی قصاکن هندی کن با عربی قصاکن بله ایتر امانا با تایبتی اوانن که لکرکوکو هاتونه تیرد جگیر کراون سا با تایبتی آسایشی کرکوک آنی دوین خلکی اندر جیر کردو با تایبتیم شو رش بجیری که بولگر رکی راپرین شهر سلیمانی همیان آسایشی کرکوک بول بله سپاس با پیام نیری که اینیم بریار نامیق لسلیمانی و لگم آبوی بله برزنده